بەدەستهێنانی نمرەی بەرز دوای 12 ساڵ لە خوێندن مەرزی وەرگرتنی قوتابیانە لە زانکۆ و پەیمانگاکان. ئەگەرچی لە ئێستادا ئاسانکاری خوێندن بۆ قوتابیان زیاتر بەردەستە، بەڵام بەدەستهێنانی نمرەی بەرز لە پۆلی 12 کەمی کردووە. ڕاهێنەرێکی گەشەپێدانی مرۆیی ئەو هۆکارانە دەخاتە ڕوو کە پێویستە قوتابیان لێی دوور بکەونەوە بۆ ئەوەی نمرەی بەرز بەدەست بێنن. توانین هۆکارەکان بکەینە چەند خاڵێک؟ خاڵی یەکەم ئەو قوتابی بەڕێزانی کە دەخوێنن نەبوونی ئامانجێکی ڕوون و واضح و داننانی بەرنامەیەکی زۆر تۆکمە هۆکارە بۆ بەدەستهێنانی دەرەجە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم ئەو گەنجە بەڕێزانی کە دەیخوێنن بەرنامە ڕێژەیەکی باش و چاکدانانێن بۆ بەدابەشکردنی کاتەکانن، بۆ دابەشکردنی ڕۆژەکانێن، بۆ دابەشکردنی ئەو منهەج و پرۆگرامی کە هەیانە دەیخوێنن. زۆرجار بە میزاجی خۆیان، زۆرجار بە عقلی خۆیان ڕەنگە زۆرجار دەر ڕۆژ بۆ دەرزێک دانن یان هەشت ڕۆژ بۆ ڕۆژ بۆ دەرزێک دانن کە لە ڕووی زانستی و باشتر وایە کەم و پوخت بێت و چەند جارێ مراجعە کرێ باشتر و چاکترە. خاڵی سێم کە ئەوەندەی من شارەزا بم مەشغولبوونی قوتابیانە بە تەلەڤیزۆن و ڕادیۆ و مۆبایلەوە. یەکێکی تر لەو بەڵاگەورانەیە کە ئێستا بڕۆدەمی زۆرێ لە وەکو بڵێ سەدان قوتابی زانکۆ بکەرەوە دەڵێ من لە پۆلی شەشا یاخود لە پۆلی سێم تەوەستا کە نمرم نەهێناوە لە ئەنجامیەوە بوو، مەشغوڵی فایبەر بوومە، مەشغوڵی فەیسبووکمە، مەشغوڵی ئینستاگرام بوومە، یان مەشغوڵی هەموو تۆڕە کۆمەڵایەتیانی کە ئێستاکێ بەداخەوە هەیە. خاڵی چوارەم بەداخەوە کە یەکێکی تر لە هۆکارەکانە گەنجی ئێمەیە گە سەرقاڵکردنی گەنجی ئێمەیە بە هۆکارەکانی خۆشگوزەرانی و هۆکارەکانی کات بەسەربردنەوەی. ساڵانە هەزاران قوتابی بەهۆی بەدەستنەهێنانی نمرەی بەرزەوە کۆششی 12 ساڵیان بە فیرۆ دەڕوات و لە هیچ زانکۆ و پەیمانگایەک وەرناگیرێن. بەشێک لە مامۆستایان و قوتابیانیش هۆکاری بەدەستنەهێنانی نمرەی بەرز لە خۆناغەکانی خوێندن بۆ نەبوونی ژینگەیەکی گونجاو لە قوتابخانەکان دەگەڕێننەوە. هەروەها نەبوونی هۆشیاری لای قوتابیان و بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان و کەمی ڕێنماییکاری دەرونی بۆ چارەسەرکردنی قەلەقی و گرفتەکانی قوتابیان بەشێکی دیکەی هۆکارەکانی دابەزینی نمرەی قوتابیانە. سیستەمی لە کوردستاندا ئەم سیستەمە بەڕاستی لەگەڵ خوێندنی کوردستان دووشتی زۆر لێک جیاوازن. ئەبنین سیستەمەکە بە کەش و هەوایەکدا دەڕوات و زۆری خوێندنەکە و زۆری بەکارهێنانی مامۆستا و هەروەها ئەو سیستەمەی لە ڕووی خوێندنەوە وەکو بڵین کتاب پرتووک و یان کاتی داوام ئەمانەش هەموو یان هۆکارن کە قوتابیان ناتوانن تێیدا دەرەجێ باش بەدەست بێنن. هەروەها ژینگەی لەبار بۆ بەدەستهێنانی مرۆڤ بە تایبەتی ژینگەی قوتابخانەکانی کوردستان کە بەڕاستی هەندێک جار مامۆستای پسپۆڕ و نەبوونی تاقیگە و شوێنی گونجاو بۆ ئەوەی کە قوتابی بە عملی دەرسەکانی بخوێن و بە باشتر تیان بگات. بێگومان ئەوەش دەهێنێت لە هۆکارەکان کە کاتێک قوتابخانەیەک مامۆستای بۆ دابین ناکرێت، جاروێ مانگێک تێدەپەڕێت، دوو مانگ تێدەپەڕێت، ئینجا مامۆستای بابەتی بۆ دێنن یان مامۆستاکان لەبەر ئەوەی هۆکاری مەعاشوانە بە تەواوی دەرسەکان ناڵێنەوە. ئەوانە هەموو هەموو هۆکارن کەوا وا دەکات تەڵەبەت نمرەیەکی باش بەدەستنەهێنێت. بە پێی وتەی شارەزایانی بواری پەروەردە لە هەرێمی کوردستان بەبێ بوونی ستراتیژیەکی درێژخایەن گۆڕانکاری لە پەروەردە دەکرێت و بەگوێرەی میزاجی تاکەکەس هەر ساڵە و جۆرە سیستەمێک لە خوێندن و تاقیکردنەوە بەسەر قوتابیان دەسەپێنرێت. ئەمەش وا دەکات کاریگەری نەرێنی لەسەر قوتابیان بەجێ بمێنێت. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.